بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. شوي دهمي مانجي بيروزي رمضان لهمو لایەکتان پیرۆز بێت. دوعاکانتان وەرگیراوی لای خوا بێت. خۆی گەورە سفرە معنەویەکانتان پێش سفرە مادیەکانتان بۆ پڕ بکات. خۆی گەورە دوعا و عیبادەت و نزیک بوونەوە لە خۆیتان پێ ببەخشێت لەگەڵ ئێمە و سەرجەم ئیمانداران و مسلمانان. خۆی گەورە لە مردووەکانمان خۆش بە یا ڕەب عەفویان بکە ئیلاه العالەمین. خۆشەویستان، نوێژ بانگە بۆ ڕۆشتن پێتە فەرمێ وەرە بۆلا. دائیمەن لە کۆتاییە بدوێ نەک سەرەتا، چونکە نیەت زوبانی وتنی نییە. مخلێسەکان مڵکیان لە قوڵایی دڵیانایە، سوڵتانیان لە نهێنیایە. هەوەس مەکەرە چاو و پێی ببینیت نابیناتەکات، مەیکەرە قاچ و پێی بڕۆیت ئیفلیش دەکات. خۆت بە ساڵح و مەردی خوا مەبینە. ئەگەر تۆ دنیاویستی فریای خۆت بکەوە، لە دۆستێک نزیک بەرەوە. منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة. لدرجاي حق تعالى مترازين. أجر لدرجاي حق تعالى نترازايد أو كات الرازي فريشتا كان جاكيت ولا خيالي نفسه ورتورتي إبليس كان. لو درجايا تشاوروان كتشاورواني تكرت برودة أكريت. أمر النهي كان فير كريت بەبێوەی زانستێکن لە دنیا خوێند بێت. قەدەر نەخشەی هەڵەی نییە، کاتەکانە زایە مەکە. لا يسأل عما يفعل وهم يسألون. مەرجی ڕاستبوون لە خۆشویستنی خوایە ئەوەیە کە تەنها ئەو زاتە ئەنیسی دڵە بێت، چونکە ئەو کافیە بۆ هەموو شتێک. ئەلەیس الله بکاف عەبدە. لسر سفری حرام دامنیشا. لدرگای هیچ کس مده بو دنیاویستی و بو پارە و سامانێکی زائل و ڕۆشت و دڵت بە هیچ مەخلووقێک مەدە زایەکات. ڕێگای حەزرەتی موسا دۆزیتەوە ئەو کات، تەنها شیری دایکی خۆی خوارد. وحرمنا عليه المراضع من قبل. لەوانە مەبن کە ئامۆژگاریان بیست و وەریان نەگرت و کاریان پێ نەکرد. چوار پەلمان شکاوی دەستی عادەت و خوی خراپ و باوی ناو باوەکانە. کە بەندێ کاری بەندایەتی بۆ مەیسەر کرا، یعنی ئامادە ئەکرێت، یعنی لە ماهیەتا تند و تۆڵەکرێت. پشتێنی ڕێگەی ئەشکەوتی سەوری بۆ ئەبەسرێت، خۆی ئامادەکە. لە معنایە یعنی ڕێکە خرێت. ئەبێت تێبگا زەڕێکێ و کەسا بێتە چیایەک بە خۆی بزانێ. دڵۆپێکێ بێتە دەریا، ئەستێرەیە بێتە مانگ و خۆر، فنای بە بەقا ئەگات. ئەڵڵەه لەو ڕۆژەی کەشا گەشکەی ئیمانداری ڕاستە بێت و پێگات. درەختی بوونی ئەگاتە عەرشی عەظیم و پەل و پۆی دنیا و ئاخرەت پڕەکە. نە دنیا ئەتوانێ بیکاتە بەندەی خۆی و نە ئاخرەتیش ڕایەوەستێنێ. ئەم بەندانە ڕووی ئەوەیان هەیە جەماعەت ساز بدەن، ڕووی ئەوەیان هەیە ئیمامەت بکەن و کەچی هەر شاراوەشن و خۆیان دەرناخەن، خەڵکی زایع ناکەن، دەستت بە دنیاویستی ناگەێنن. لە کوێن تا دەستمان پێیان بگات، لە کوێن تاوەکو هەنگاوی ڕۆشتنمان بۆ لایان هەبێت. یا ڕەب پێمان بناسێنە. ئەی مرۆڤ، بۆچی ئەوەندە غافڵی؟ تەنانەت بیرت چۆتەوە کە ئەمریت، ئەزانی کە زیندووەکەیتەوە. ئەی کوا هەوڵت بۆ ڕۆژە؟ الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. يا رب بهمونا وصفات بيروزة كان لتباريموا لسر إيمانيكي كامل. يا ربي بمان جينو بمان مرينو زندومان بكرو. يا رب عاقبت من بخير بكرة يا رب العالمين. هدایت من ده لسر راستیەکانی ئیمان بەردەوام و زۆرتر و زیاتر حاڵی ببین.
یا ربی داوای هیدایەت و تەقوا و داوێن پاکی و دەوڵەمەنی دڵی لێکەین پەنات پێگرین لەوەی کە شەقی و نەکبەت بین و عاقبەت شەڕ بین یا رب داوای ئەو خێرانت لێکەم کە حەزرەتی محەممەد المصطفى صلى الله عليه وسلم داوای کرد پەنات پێگرم لەوەی کە حەزرەتی محەممەد المصطفى صلى الله عليه وسلم پەنای پێگرت صلى الله عليه وسلم ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا حبيب الله صلى الله عليه وسلم ألف ألف صلاة وألف ألف سلام عليك يا أمين وحي الله صلى الله عليه وسلم عدد خلقك ورضاء نفسك وزنة عرشك ومداد كلماتك يا رب ترسي خود بكرها والله شوق محبة بكر وزيرين بردوام فكري تو أنديشم بيا رب خدايا گناه لەلای من بێماوا و ناجێگیر بێ یا رب یارمەتیم بدە بەو جۆرە بم دامەزرا و مستەقیم و هیدایەت دراوم بکە لەسەر عیلم و عەمەل یا رب جوانمان بکە بە وشانەی لەسەر زوبانی مبارەکی حەزرەتی محەممەد صلى الله عليه وسلم هاتە دەرو بەو جوانیانەی دەستی حەزرەتی ئیبراهیم کەوت عليه السلام إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين يا رب بمان گێڕە لە کۆمەڵی محسن و چاکەکاران بەرچاوڕوونمان بکە بەسیرەتمان پێ بدە هەتا ڕێگەی پێشەوا ڕەبانیەکان بەدی بکەین و هەتا مردن ئەوە ڕێمان بێ یا رب نوری هیدایەتی خۆتمان پیشان بدە هەتا بگەینە تۆ زبانمان پاراوی ذکرت بکە دەروونمان ملکەچی فرمانی خۆت بکە دڵمان پڕ لە معریفەتت بکە ڕۆحمان بە مشاهدەت شەرەفدار بکە نهێنیمان پڕ لە نیعمەتی نزیکیت بکە زوهدمان لە دنیا پێ ببەخشە و لای خۆتمان پێ خەڵات بکە اللهم آمین يا مجيب السائلين